لە شەقام دا نیگەرانێکی قۆڵ بەرامبەر هێرش و پەلامارەکانی تورکیا بۆ سەر خاکی هەرێم هەیە. چەند ساڵێکە تارمایی فڕۆکەکانی تورکیا بەسەر هەرێمی کوردستانەوە نابڕێت. شەوی پێنجشەمەش مەرگی چوار هاوڵاتی دانیشتووی کەمپی مەخموریان لەگەڵ خۆیان هێنا. هاوڵاتیان نیگەران و داوا دەکەن لەسەر ئاستی باڵا سەرکۆنەی هێرشەکان بکرێت. هەر وڵاتێک لەو وڵاتە ئەقلیمیانەکە دەستدرێژیمانەکەنە سەر لایەنێک لە لایەنەکان پاکانی بووکات. ئەمە وای لێکردووە کە زۆر ئاسانە بۆیان هێرشکردنی بەردەوام. بەڕاستی وەزیفەی حکوومەتە دیفاع لە خاکی هەرێمی کوردستانە، وەزیفەی حیزبەکانە. بەڕاستی دەرەنجامەکەی یەکەم حیزبانە یەکنی لە ناو خۆیانە، ئەوە تا ئاشکرا خێر و بێری وڵاتەکە لە ڕێی عەرزەوە بن لە ئاسمانیشەوە تۆ بارانە دەکەن. هاوڵاتیان حکوومەت و پەرلەمان و لایەنە سیاسیەکان بە بێهەڵوێز دەزانن. پێیان وایە بێدەنگی ئەوان هۆکاری بەردەوامی هێرشەکانە. بەناو ئەڵێن حکوومەت، حکوومەتی کوردستانی خۆی ڕێپیشان دەرە، خۆی ڕێگە خۆزەکە بۆ ئەوی تۆپارانی کوردستان بکەن. نە عێراق و نە حکوومەتی کوردستان هیچیان بەدەست نییە ئەوەی کە ئەو ترێ بکرێ ناکرێ. وڵاتە هەرچی وەیە کە بڵێن بەرپرسانی خۆمان بەهەز هەڵوەسەبێت جوابی بەناوان لێ ئەو یێرشە ڕابگرن و ئەتر ئەوەنە هاوڵاتی نەکوژێت و ئەوەنە فەقیر ڕۆژان نەکوژێت. تا ئێستا لەسەر ئاستی سیاسی حکوومەت و پەرلەمان و لایەنە سیاسیەکان بەرامبەر بردوومانەکەی مەخمور و شنگال بێدەنگن. بەری نیشتیمانیش دژی داگیرکاری لە بەیاننامەیەکدا داوای شکاندنی بێدەنگی کرد. خۆتان زان سیادی عراق سیادەیەکی لەرزۆکە و بەتایبەتیش لە دوای ساڵی 1994 ڕاستەوخۆ جێیشی تورکی هاتووەتە ناو باشووری کوردستان و لە دوای ڕوخانی دەوڵەتی بەعسەوە لە 2003 تاوەکی ئێستا عێراق نەیتوانیوە ئاسمانی خاکی زەوی خۆی بپارێزەوە سیادی خۆی پارێزێ هەرچەنە ئەندامیشە لە نەتەوەیە گرتووەکان. وڵاتانی ئیقلیمی بەتایبەتی ئێران و تورکیا وڵات لەو وڵاتانن کە سنوور بەزێنن و لە میتاڵێتی خۆیانە ماف بە خۆیانە دەن سنوور بەزێنن بە ناوی پاراستنی ئەمنێتی خۆیانەوە کە ئەمە تاوانێکی نێودەوڵەتیەوە، تاوانێکی دژ بە مرۆڤایەتی. شەوی پێنجشەمە فڕۆکە جەنگیەکانی تورکیا بردوومانی کەمپی شەهید ڕۆستەم جودیان کرد لە مەخمور و بە هۆیەوە چوار هاوڵاتی شەهید بوون و ئاوکاتی شنگالیان بردوومان کرد. ئاری لوقمان کێنێن سلێمانی.